یا ایها الذین آمنوا کونوا قوامین بالقسط شهداء للە ولو علی انفسکم او الوالدین والاقربین. یانی سەیرکە لەم ئایەتەی تر سورەتی نیسا ئایەتی 135 خوای تعالی فەرمی ئەی ئەو کەسانەی ئیماندارن هەڵسن بە دادگەری، جێبەجێکردنی دادگەری، ئەگەرچی لەسەر خودی خۆتانیش بێ ها قسەی ئایەتەکە کەن ئەم قسانە قسەی من نییە قسەی خوای پەروەردگارە بڕۆن بیخوێننەوە سورەتی نیسا ئایەتی 135 ئەفەرمێ ولو علی انفسکم ئەگەرچی لەسەر خودی خۆتان حەقەکە بوو ئەبێ جێبەجێی کەن او علی او الوالدین ئەگەر لەسەر باوک و دایکتانش بێ والاقربین خزمەکانتان بێ ئامۆزا برا دۆست خوشک ئەمە ناخواتەوە لە ئیسلاما لە بەرامبەر یاسا ڕاستە ئەمە حەقی خزمایەتی هەیە بەڵام لە بواری حەق پێدانە تو پەیوەندی لە مەسائیلی حوکم و دەسڵاتە ئەمە ناخواتەوە. ان یکن غنیا او فقیرا فاللە اولی بهما جاری وا هەیە تۆ ئەڵێی بەخوا ئەم خزمەی منە فەقیرە و حاڵی خراپە و یان ئەم کەسە وایە خوای تعالی ئەفەرمێ تۆ لە خوا بە ڕەحمتر نیت با فەقیریش بێ خوای گەورە خۆی خاوەنی ئەوە تۆ یاساکە جێبەجێ بکە قانونەکەی ئیسلام جێبەجێ بکە ئیتر چاو لەمە مەکە ئەمە فەقیرە ئەمە دەوڵەمەنە ئەمە هەیەتی ئەمە نیەتی نابێ لەبەر خاتر ئەوەی فەقیرە فەزڵی بدەین بەسەر دەوڵەمەنە. دەوڵەمەنەکە لەسەر حەق بوو حەقەکە هی ئەوە بە پێچەوانەکەشەوە تەبعەن. کەوابوو خۆشەویستەکانم قورئان ڕازی نابێ بۆ موجتەمەع و کۆمەڵگای موسڵمان کەوا هەر کەسێک پلەوپایەی هەبێ دەوڵەمەند بێ بنازێ بەسەر خەڵکی ترا و بە کەیفی خۆی خەڵک بکوژێ و بە کەیفی خۆی خەڵک تەعدا لە خەڵک بکا و بە کەیفی خۆی ئەوەی دێتە خەیاڵیا بیکا ئەمە بە هیچ شێوازێک لە ئیسلاما جێی نابێتەوە و قورئانیش پێی ڕازی نابێ. بەڵکو لە ئیسلاما هەمووان وەکو دانەی شانە وانە، ئیسە دانەکانی شانە هەیانە قەڵەوە، قەبەدارە، هەیانە زەعیفە، بەڵام لە ئەخیرا هەموویان یەک دانەکانیان وەکو یەک وایە، فەرقی نیە، لە ئەخیرا یەکسانە لە بەرامبەر بە یاسا، لە بەرامبەر بە شەریعەتی خوا. جا ئەمە زۆر گرنگە، ئەمە یەکێکە لە بەندە سەرەکیەکانی دستوری مەدینە، دستورەکەی پێغەمبەر صلی اللە علیە وسلم، دستوری دەوڵەتی پێغەمبەر صلی اللە علیە وسلم.